وڵاتان لێبێت و بەیانیتان باش بەیانیتان پڕ لە خێر و خۆشی پڕ لە شادی لە سەلامەتی بۆ هیوایی کە ڕۆژێکی نوێتان دەست پێکرد بێت کە پڕ بێت لە وزە بۆ هیوایی ئەم بەیانیە پاسداون لە خەو بەرچاییەکی تەندروست بخۆن و وەکو دەزانن خواردن هەرە بەشێکی سەرەکیە لە بەشە سەرەکیەکانی دیکەی ژیانمان بۆیە با زانینی ئەوەی کە چ جۆرە خواردنێک ئەخۆین و ئەو خواردنانە تا چەندە بۆ تەندروستی ئێمە بەسوودە و گرنگی هەیە بۆ هیوایەکە بەو شێوەیە بتوانین خواردنەکان ما بکرێنەوە جا ئەمانە هەمووی پەیوەستە یاخود پەیوەندی هەیە بە جوانیەوە ئمە بۆچی نانی بەیانیەکی باشە خۆین بۆ خواردنێکی باشە خۆین بۆ نیوەڕۆ بۆ ئێوارە یاخود هەر ژەمێکی دیکە بێمە هەوڵی ئەوەین کار بکەین چالاکی بکەین بۆ تۆ بەبەردەوام تەندروستیمان باش بێت کە تەندروستیشمان باش بوو ئەوە خاوەن جوانیەک ئەبین کە جوانێکی سروشتی بێت جا ئەمەیە ئەمڕۆ تۆزێ باسی جوانیش بکەین باسی جوانی سروشتی بکەین بۆی کە بزانین بەشێک لە ئێمە هەیە جوانێکی سروشتیمان هەیە بەڵام خەریکە خۆمان لە خۆمانی ئەشێوێن بۆ نمونە با بزانین بابەتەکانی ئەمڕۆ چی و چین لەمەیانەوە دەست پێیەکەم کە بەشێکی خانمان بێ ئەوەی هیچ کێشێکی تەندروستیان هەبێت هیچ مشکلێکی شیان نییە بەڵام ئەوەندەیان حەز لە نەشتەرگەریە بۆ چونکە نەشتەرگەری جوانکاری بکەن پزیشکانیش ڕای ئەگەێنن ئەم جۆرە نەشتەرگەریانە زۆر مەترسیدارن لەگەڵ بڵاوبوونەوەی تۆڕە کۆمەڵایەتەکان جنێودانیش لە نێو تاکی کورد بۆچە کەلتور بەداخەوە باس لە هۆکار و دەرهاویشتەکان و نەهێشتنی ئەو کولتورە دزێ و نەرینیەتەکە ئەمە ڕۆژهەڵاتی کوردستانە وەرزی چینینەوەی گوڵەباخە وا کرێکاران دەستیان کردووە با چینینەوەی ئەو گوڵە وا زۆرتری ژنان هەرمان خۆیان گوڵ ئاسان و جاوەرە گوڵیش کۆکەنەوە لە هەر چوار پارێزگای ڕۆژهەڵاتی کوردستان زیاتر لە 1200 هەکتار باخی گوڵەباخ هەیە بەرهەمەکەی زیاتر لە 6000 تۆن ئەو گوڵاوە بۆ خۆشەی کە هەیە یاخود ئەو گوڵەوشکانی کە بۆ ناو چابەکارە هێنرێن جا ئەمانە بەشێکی زۆر زۆریان لە ڕۆژهەڵاتی کوردستان دەچێنرێن و ئێستا وەرزی چنینەوەی ئەو گوڵەباخانە دەستی پێکردووە کرێکاری چنینەوەی ئەو گوڵە زۆرتر ژنانن و ئەوان هەموو بەیانیەک خوان ئامادە ئەکەن بۆی کە بچنە سەر ئەو زەویانەی کە گوڵەکانی تێنێژراوە و ئەوان دەستەکەن بە چینینەوەی گوڵەکان ئەو دەچین ئەم راپۆرتە ببینی بزانین چۆن گوڵەکان دەچنەوە چەند هێکتار زەوی چێنراوە بۆ جۆرە گوڵە و جگەلەوە و ساڵانە چەند تۆن گوڵ ئەدات لەگەڵ خۆرهەڵاتن دێن بۆ ئەوەی گوڵەباخ بچنەوە سەدان هەکتار گوڵەباخ کە پێشی دەڵەن گوڵ محەممەدی لە پارێزگای سنە و بەتایبەت ناوچەی لەیلاخ هەیە هەموو ساڵێک لە کۆتاییەکانی وەرزی بەهار دەست بە چنینەوەی خونچەکانی دەکەن بۆ ئەوەی بەر لە وشکبوونی بتوانن بیان چنوو ڕەوانەی بازاڕیان بکەن سەد حەیز زیرەی کشتێ گوڵ محەممەدی لە مزرعایە 10 هێکتارە کە گەورەترین مزرعەی ئوستانە کورسانە ئێمە میانگینە بەرداشتمان 10 تۆن بۆ 3 تۆن لە هێکتارە هەست تەنیا لە پارێزگای سنە نزیکەی 300 هەکتار کراوەتە گوڵەباخ بە گشتی لە ڕۆژهەڵاتی کوردستان 1200 هەکتار بۆ بەرهەمهێنانی ئەو گوڵە تەرخان کراوە هەر هەکتارێکیش 3 تۆنی لێبەرهەم دێت بەشی زۆری ئەو گوڵە ئاوی گوڵی لێبەرهەم دێت کە لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستان بە شێوازی جیاواز بەکار دەهێنرێتەوە هەندێکیشیان هەر ئاوا بە تەڕی و سروشتی ڕەوانەی بازاڕ دەکرێن کرێکاران کە زۆربەیان ژنن دەڵێن ئەگەرچی کارەکە قورسە بەڵام داهاتێکی وەرزی باشی بۆ ئەوان هەیە هەر سەعاتش هەشت و نیم تینەبار کارەکەمان چوم داخوێن نا لە گوڵەکە گوڵەکە باز ناکە هەشت و نیم و نو تینەبان کارەکەمان گوڵەکە جەمەوەکەن بەستەکی ئەس خەی گوڵەکە تەواو بێ ما گوڵەکە تەواو بوو وانە کارەکەمان تەختێڵەکەی من خۆم سەرکاریگەرم ئەم کاریگەرانە جەمەوەکەم کلەنی ژن تین بەخاطرەوە پیانایری محیط کارەکە ئەمنیەتی فرەتر بێت بەخاطر ئەوە منش فرە لەزە دەوام لەم کارمە فرە افتخاری پێیەکەم ئیتر لەوە لە بۆ ئەوێتە باعث دەرامەت بووم خ
خانمەکان بۆ خۆمان بۆ گشتی. باخی گوڵەباخ دیمەنێکی سنجڕاکێشی بە ناوچەی لەیلاخی سنەداوە. لەگەڵەوەش چەند ساڵێکە کەم ئاوی بەرهەمەکەی کەم کردوێتەوە و ئەم ساڵیش خۆڵبارین کاریگەری لەسەر کواڵەتی گوڵەکاندانەوە. لەگەڵ هەموو ئەوانە خواست لەسەری زۆرە و هەموو بەرهەمەکە پێشوەختە لە بازاردا ساخت دەبێتەوە. لا هەولێر بەردی بناغی سنتەری خانەنشینان دانرا لە مۆدووە ئافرەتان شەتوانن فۆرمی ئەندامەتی پڕ بکەنەوە بەشێکی خانمانی خانەنشین لە سنتەرەکە ئەوانش ببن بە ئەندام. ئافرەتانیش دڵخۆشن کە شوێنێکی وایان بۆ کراوەتەوە باسی بارودۆخی دەروونیان دەکەن لە دوای دوورکەوتنەوەیان لە کار و هەروەها ئەو دەوامی کە ئەیان کرد ئێستا خانەنشین بوونە ئەتوان بچین سەردانی بە سنتەر. دوای وەڵامدانەوەی داواکانیان بۆ کردنەوەی سنتەری خانەنشینانی تایبەت بۆ ئافرەتان بەپەرۆشەوە هاتووە بۆ تۆمارکردنی ناوی بۆ بوون بە ئەندام لە سنتەری خانەنشینان. بوشرا تەمەنی 6 ساڵە. دوای بینینی ئەو خزمەتەی پێشکەشی خانەنشینانی پیاوان دەکرێت هیوای بەوە خواستووە کە ڕۆژێک بێت شوێنێکی لەو جۆرە بۆ ئەو هاوڕێی بە تەمەنەکانی بکرێتەوە بۆەوەی بتوانن ڕۆژانە بەشێک لە کاتەکانیان لێ بەسەر ببن و بە هاوڕێی کۆنەکانیان ئاشنا ببنەوە و ڕۆژانە بە گفتوگۆ و ئاڵوگۆڕکردنی زانیاریەکانیان بتوانن بەشێک لە کاتەکانیان بەسەر ببن. ئافرەتانیش حەقی خۆیانە پاش ئەوەی تەمەنە چیا بەسەر بردیە چێش لەو تەمەنە وەربگرن کە تێدانە بەڕاستی دابنیشین لەگەڵ کۆبوونەوەک لێرە ئەنجاب دەدرێت لەگەڵ چەند ئافرەتی هاوتەمەن دابنیشن ڕاو بیر بۆ چوونی خۆیان بگۆڕن گەنجان شوێنی خۆیان هەیە بەڕاستی ئێمە ناتوانین بەشدار بین لەو شوێنێکە ئەوان دەچن لە هەندێک جێگا بەس هەندێک جانش خۆشمان پێویستمان بە شوێنی وا هەیە هەست بە ئارامی بکەین دابنیشین گفتوگۆ بکەین. ئەمڕۆ بەردی بناغی ڕۆژەیەکی ناوە دانانی بەردی بناغی سنتەری خانەنشینان بۆ خانمان لە کاتێکدایە. تا ئێستا لەم سنتەرە تەنیا پیاوانی خانەنشین مافی بوون بە ئەندامێتیان هەبووە و دەیانتوانی سەردانی سنتەرەکە بکەن. بەڵام لە مۆدووە ئافرەتانی خانەنشینیش دەتوانن فۆرم پڕ بکەنەوە بۆ بوون بە ئەندام. هەر لە نێو سنتەرەکەدا بەشێکی تایبەت دەکرێت بە ئافرەتانی خانەنشین. دوای دانانی بەردی بناغەکەش لەلایەن دەستگای خێرخوازی بارزانیەوە ئەوان دڵخۆشن کە شوێنێکی وایان بۆ کراوەتەوە و باسی بارودۆخی دەروونیان دەکەن لە دوای دوورکەوتنەوە لە کار و خانەنشین بوونیان. کاتێککە ئافرەت ماوەی 30 ساڵێک 40 ساڵێک لە دەرەوەی ماڵەوەدا کار دەکا دوای ئەو پێدەڵێن فەرموو بڕۆ تۆ خانەنشینی لە ماڵەوە دانیشە ئیتر هیچ پەیوەندێکی بە دەرەوە نامێنێ. بەڵام بە ڕێگەی ئەم قاوەخانەیە دێ بۆ خۆی کۆفیەک دەخواتەوە و دوسێ دەردە دڵ دەکا لە پرۆژەکان دەدوێ ئیدا هاتووی و لە هەواڵ ئالوگۆڕ دەکەن لەگە یەکتری خەم خۆشی شادی لەگەڵ یەکتری ئالوگۆڕ دەکەن ئە بەمەدا نزیک بوونەوەیەک و پەیوەندیان بە کۆمەڵەوە دەمێنێ. پێش ساڵی 2008 بە ساڵە چۆن و خانەنشینانی پیاو لە ماڵەوە یان لە کوچە و کۆڵەنەکان کاتەکانیان بەسەر دەبرد. بەڵام دوای کردنەوەی ئەم سنتەرە پیاوانی بە ساڵە چوو خانەنشین سیمایەکی تریان وەرگرت. ئێستا ئەم شوێنە بۆتە ماڵی دووەمیان و بەیانیان زوودێن و کۆ دەبنەوە بەشێکیان بە وەرزشکردن یا خود خوێندنەوە سەرقاڵ دەبن بەشێکی تریشان بە بینینەوەی هاوڕێیان و یاریکردنەوە. شەیمەبایس کوردستان 24 هەولێر. جا ئێستا بابێنە سەرەوە بابەتێکە سەرەتا باسی کرد. باسی ئەنجامدانی نەشتەرگەری ناپێویستمان کرد. وتمان کە هەر یەکێک لە ئێمە بۆ خۆی جوانیەکی سروشتی هەیە. ڕەنگە ئەو جوانیە سروشتی کە هەتا ئێستا تۆ پێڕازی نیت دەچی نەشتەرگەریەکە کەیت نەشتەرگەریەکە ناپێویستە ئەو کات نە جوانە سروشتەکەی خۆت ئەمێنێت لە نەشتەرگەریەکەش سەرکەوتوو بووە لە ئەو جوانەیە کە تۆ پێویستت بۆ دەستت کەوتووە. جا ئەنجامدانی نەشتەرگەری ناپێویست یەکێکە لەو دیاردا دیارانەی کە تایبەت لە ناو گەنجان و خانمان کە لە ڕێگای نەشتەرگەری و جوانکاری بەردەوام کار لەسەر گۆڕینی ڕوخساری خۆیانەکان. ئێستا سەردەمانێک بوو تەنیا بەس ڕوخسار ئێستا جستەشی هاتۆتە سەر
بەشێک لە پسپۆڕانی بواری جوانکاریش مەترسیەکانی جوانکاریە ناپێویستەکان ئەخەنە ڕوو کە زۆر جار وای کردووە زیان بۆ کەسانە بگەێنێت کە جوانکاری ناپێویستەکە. بەشێکی خانمان بەبێ ئەوەی هیچ کەم و کورتێکی تەندروستی و جەستەیی پێستیان هەبێت ڕوودەکەنە سەنتەرەکانی جوانکاری و جوانکاری بۆ ڕوخسار یاخوب بەشێک لە جەستەیان دەکەن. ئەمە بە بڕای بەشێک لە خانمان زیاتر بۆ چاولێکەری دەگەڕێنەوە. بەسۆز لەگەڵەوەی خۆی بە مەبەسی جوانکاری ڕوویلەیەکی لە سەنتەرەکان کردووە، بەڵام تەنها جوانکاری لەو شوێنانەدا ئەنجام دەدات کە پێویستیەتی. ئەسام کە سەردانی دکتۆرم کردووە، ینی ئەوشتانی کە خۆم پێویستم پێەتی کردوومە، ینی وەک بڵێن خەتی پێکەنین یان ئەمانە هەنی بە پێی هینی حەزی خۆمەنی عنی شتێکی واش نەکەم کەزەق بێ، ینی زۆر فێک بێ هاان دیار بێ تۆ ئەگەی گەنج بیت لەو تەمەە ینی گونا هەشتێکی وا بکەیت کە ئەو جوانی سروشی خۆت تێگە بەڕاستی ینی بیکەی بە سروشی خۆت وات تێک نەیە. پسپۆڕانی بواری جوانکاریش لەگەڵ ئەوەی بەردەوام ڕێنمایی تەندروستی لەسەر چۆنێتی پاراستنی ڕوخسار و هێشتنەوەیان بە شێوەیەکی تەندروست بە خانمان دەدەن لە هەمان کاتدا ئەو مەترسیانەشیان خستۆتەڕوو کە لە ئەنجامدانی نەشتەرگەری و جوانکاری ناپێویست ڕوودەدەن کە بۆ تا دیاردا لە لای زۆرێک لە خانمان کە بەردەوام لە ڕێگای نەشتەرگەریەوە کار لەسەر گۆڕینی ڕوخساریان دەکەن. جوانکاری ناپێویست ئەو جوانکاریەیە کە کەسەکە خۆی ڕوخسارێکی ڕێکوپێکی هەیە بۆ نمونە لەوێکی پڕوجوانی هەیە یەت ئەوێ ئەستورتریکا یا ڕوومەتی خۆی بەرزە ئەوێ بەرزتری کاتەوە یا بۆ نمونە برۆیەکی بەرزی جوانی هەیە ئەڵێمەوێ زیاتر بەرز بێتەوە. ئەمانە هەمووی پێوترێ جوانکاری ناپێویست. هۆکاری کەش هەیە بۆ ئەم حاڵەتە کە هەندێ خانم یەن بۆ جوانکاری لە کاتێکا پێویستیان نییە وەکوو لاساییکردنەوە لاساییکردنەوەی مۆدیلەکان یا کەسە بە ناوبانگەکان ئەبێ خانمانەوە بزانن کە ئەوانە ستایلی ژیانیان جیاوازە، ستایلی ژیانیان ئاسایی نییە. بەشێک لە هۆکارانەی وای کردووە خانمان بەڕادەیەک پشت بە جوانکاری ببەستن تا ڕادەی ئەوەی دەگاتە جوانکاری ناپێویست. باوەڕ نەبوونیان بە ڕوخساری خۆیانە کە ئەمەش کاریگەری نەرێنی لەسەر خانمان بەجێ دەهێڵێت وا دەکات خانمان کەمتر باوەڕیان بە خۆیان بێت. دالیا کەمال کوردستان 24 سلێمانی. هەمیشە قسەیە کە وتراوتیانە هەر خانمێک و جوانێکی تایبەت بەخۆی هەیە. هیچ خانمێک لە جوانی بێبەش نییە، بەڵام ئیتر کەوتۆتە سەر ویست و ئارەزووی کەسەکان خۆشیان گەنجان بەگشتی ڕەنگە حەزەکات زیاتر جوانەکەی خۆی دەربخات و زیاتر نەشتەرگەری جوانکاری بکات. دەمانەوێت بزانین زیانەکانی ئەو نەشتەرگەریە ناپێویستانە چین. ئەم بەیانییە دکتۆرە لانە فەخرەدین، پزیشکی شارەزای نەشتەرگەری و جوانکاری میوانی ئەمڕێ بەخێرهاتی. سپاس بۆ تۆ دکتۆرە. ئەوەی زیاتر سەرنجی ئەخرێتە سەر هەمیشە ئەڵێن خانمان، بەڵام ئێستا وا نیە، خانمان نین بەتەنیە. کاچیتە سەنتەرێکی جوانکاری ئەبینی کۆمەڵێک گەنجیش لە کوڕان ئانیش حەزیان لە نەشتەرگەری جوانکاریە. کامانەن ئەو نەشتەرگەریانی کە پێویستن و یاخود ڕەنگە بڵین بە ئارەزووە یاخود نا پێویستە؟ بەشی جوانکاری و ڕێککاری لە نێوان پێویست و ئارەزووە. کە شتێک پێویست بی ئەوە دەکەوتە بابەتی ڕێککاری، کەسێک کە دەبینێ جوێی زۆر خیتە، ینی ئەوە دەکەوتە ڕێککاری چونکە وەکو خۆی لێ دەکەی، وەکو تەبیعی ئەوەی کە زۆر سەرنجڕا کێش نیە شتێک نیە زەق بی کە بووە ئارەزوو. مەسەلەن نەشتەرگەری لووت دەبینی هەناسەی ئەتیادیە کێشەی نییە، بەس دەوێ بەس لە بۆ شێوازی جوانتری بکاتن. مەبەست یان مەوزوعی ئەوەی کە گەنجان ڕوو لە کلینیکەکانی جوانکاری دەکەن بەشێکی زۆری یان بۆ لووتە یان بۆ لێزەرە. لەگەڵەوەش زۆر ئاساییە کە جوانکاری ئارەزوو بێت، مەرز نییە، ینی ئارەزوو مانای شتێکی خراپ و خەتەربی، بەڵام لێرە دەبێت هێڵێک ڕابکێشرێت لە نێوان ئایا ئەو ئارەزووە تا چەند منطقیە، ڕیسکی زۆرە یان نا، و ئایا لە نیتاقی نۆرمالە یان
بوتا خو آلو دبون باشا دكتور زورجار ايوه بوت همت باركرين الين اگر بچيت لاي دكتوري جوان كاري رنگا اگر پیوستت نبه بلان تو كميك الحاح بكي و هر بوتاكا ايوه هیچ كاتب و رقري بكن لويكا ام نشتغلي هیچ پیویز ناکم من بوتي ناکم اگر یک دو پزشک او شتی پی بلیت رنگا ایتر شوینگ نبیت که او نشتغلي انتیاب کات یا خود او بپی ارزوی نخوش یا خود بپی او جوان خوازا نشتغلي اکن حالت لو حالت دا گورتن هندك حالت هيا که دیبینی فعلا پیویستی پی نیا پیوی دیارا خوی پیو گرتی وکو خومان دلین يعني ها زومي خصتي تسر او بشي رخصاري خوي عن زستي خوي بلام لا تساوي دكتور ولا تساوي جراحة وتمشي دكي نورمالا ببي قياساتي طبي نورمالا بقمان لو حالتها ما بيدالين بيويست النية جارك دوس حتى دبيني جار هي نفر سردان من دكاتن دالا تسوي متسار دكتور بينز دكتور دالين لوت ناكين بيويست النية اما هلي دكيشين لبو او بابتي بتايبت اگر براستي بيويس نبي ولا مجر هيا يعني دب ك او تار خوازه زور الحاح دكا لسري درواتن بيدلين اما برتاوي رون دكين حالتك ايتو او هيا نورمالا لو انا سطا بيست لو انا سطا بازدا بقوري رزكا كان لبردما نتيزة كش لبردما خود يارمتي من بدا قراركي دروس بدين لسر او بابتي كهندك جار قراري دادي دست كسكي لا تساوي بزيشكوا وايد داكي برواني تنريسكو انزا مكاني هل بسنكيني زور دار خوي لا تساوي مو دي بيني وقناعتي قناعتي بيدي بلا ها عندك زاريش طبعا لا نتاقي او ايدا مني اتوكا طاو دي بتاري بكا زور باشا اسا تو زي اتواني بكردية السادة كي بلين لدموچاو كل ياناوا كل ياناوا لدموچاو وازيان اللي هناوا ساعتون تسر جستا اويك زور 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 استا ببردوام ابینین اکریت ابدومینو لابردنی چوری و چاند نوی چوری لشوینه کیتر که مترسی حیا اوش بشی خوی وکو نحتا یعنی وکو پیکرتاشی شی و کاری لش باشا اما رنگ بو کسانی که استاب گو بیستی امن که لشولاری کی بخویان هیا رجیم کاد ورزشا کاد طاقتی نیه یعنی زوب گاتا نتیجه اما پیلن پیویست یا پیلن نا پیویست خود او دواتر هر بینو سر اینکا لشی پیویستی پیتی جسمی پیویستی پیتی دوباره با توان کاری نکینا ایشک که لروک خراپا و خطر و نابی بکریتن او هانیا بلام اوی تو باسی دکی اگر بکره با دایت با ورزش او نتیجه هبه بلام کاتی بو و طاقتی نیه و ده شورت کت بگات نتیجه که طبعا اما لو حالتی زیادتر تشجیع ایده کن که بردوان بلا سر پروگرامک پیویس نک یعنی که پیویس نکا عملیات بنجی آمو برینو خین لدست دانو ما وکی ده به حتا دیتا و سر خوی اکید اگر بتوانی برای دیکا بکاتن با کاتکی زیادتری بویتن بس او ریا صحی ترا تندروست ترا بلام لهندك حالات ابيني افرتك كومولك من دالي هيا تستي تيك تو برياز تازه تاكنا بيتو بيستيك شاوا داكتو لو انا توريا كي كم دبيتو برياز او دايت بلام او بيستشورا تارا سرينيا لقل كات او بيستشورا قرصاتي دخات السربشت لو حالتنا كبزاني النتيجه با دايتو بورزش تارا سرنابي بگمان آواز دکوتا پیوست. هندک جار هر لانی تاقی آرزو دمینه تو چک زور نیا. کمی که بالام با خوی دیو لباس شکل که تاری بخواد. بوی که بر شاورون بین او کو پزشک روزانه کمال خلق سردان تان کرد. اوی که استاهی پیوسته یا نه پیوسته دین سردان کرد. باشه که زوری لانی تاقی پیوست در تو بوت آرزو. بوت خو. آرزو فرق هی لگل خو. هنده کس هی ایتر خوی پیو گرت و رنگا لساله که اگر نشترگر یکی نکرده بید با نمونه یک دو جار لوتی کردوا استا با نمونه مدلی لوتی یک هاتوا تو زبرستره کنی لکن این لوت باشتر دیاره حزکات بید او جوره هم کد بایو که خوی کی لی هاتوا کشکه اویا رخصار و جستا جلو برگنیه نتوانی هر لسر ستایل و فاشن بروی که شتک اما که عملیات دکریتن دخرت نیتاقی طبیعی دخرت ترتیوی اوی که نرمالی لشی مروف کوه ولی هم که
کسی که دلیل من داده که با کنلوتا کنم زور دیار بی یعنی دم او هفته سر لیوم هر نمینه راست و راست بی ل ماتماتیکو زانستو هندسی لشی و رخصاری مروف اشتان موجود نیه یعنی لشی نرمال رخصاری نرمالی مروف او هفته سر لیوی هیا لوتی زاویه نوحت حتی نوحتو پینزا که او طلب ده که حتی زور زور برز بکره او درتونه لسروشت او شتا که اما تشجیعی ناکن صراحت یعنی زور محاوله لگل کسی که دکین تی بگینین او استلاوانه مدل اللي جايه كديتي بيت جوانا بلام بين صالي كا او مدل نامين دي ساندي او اكو كرداري خو من الله خد دي برتقوان تا درسته دكتور كمانه با نشترگري جوان كاري دان بو نسب بوتوكس و فيلرش هر بابتي جوان كاري دان اچت او قلبو يا خدنا امانه ريكاري نو رنگا خانوي پيشوي كا چچولو چي دمو چاي زياتر كات پيشگيري ليكا بو يكا چچولو چا كا زياتر نبيت او لتمني كي دیاری کرده است سکات با بعد دو تریش پرسیاریش بکنم درست بود پرسیاری که ولی چه تمنی که درست کرد است که با انجام دانی بوتوکس و آبابتانه و بابزنی بوتوکس و آوانش کم پرس کم ولی آوان بوتوکس که به نسبت جوانکاری و رکاری هلا کی توخی زکو دیار من نیه لو یعنی لو بینی دبینی مثلا اوکی باسی مثلا جوی دکن وای یعنی جوی خید اگر تماشای بکی هیت اگر تأثیری لجب استنینه کردیا، جوان کاریا یا رک کاریا. سؤال که خوی هندک محیره. دنبنی کسی که ل نحی درونی پینا مرتاحه، بتسابی بر رک کاریه. داره بس دنبنی طبیعی ببم. خالق یکسر آها، آو حبو نظریت مشام نکه کمن جام قیته. بلام لگلوش، لگلوش. هیت عاقه کی نکردیا. ریل ایشه کی نگرتیا. کوتا آو دکوتا آو بینه دکوتا آو بابین مسافة رصاصية أوينا رشا نسبية يعني نجوان كاريا نتوارك كاريا تكيشت لهم؟ بلا أمان تكيشت بس بوتوكس كام بكين لين بوتوكس وفيلر أتشتا قلبي هردوكي هردوكي أتشتا دوبارا لو أو نمونام هنا كاسا كاية تبيني الليوي لا يكلا لا يكي نزم تراكب فيلر تأديلي دا كينا جوان كاريا يعني رك كاريا دوبارا يكلا واجبي رخصار لروی پزشکی جوانکاری اوه که لرخصار بودت. وای. که لیو لایکی لایکی برستری. اند بینی کسک لایکی رخصاری ضعیفتر لایکی. دکتر او هر شتی آسایی. لحوم مروره که هیچ لایکی ما متقارن نیه. لگل یعنی هاوشیوی او لایتر نیه. بگو من سطحات نیه. یعنی و کوی جوابه. و کوی جوابه. چون الله سیب بکر آبده دولت سوالیه. ولی هندک جهر، هندک جهر زور برچاو. جوازیه. او جوازیه. لو حالتی که تو دت محاوله اویده که بس و کوی کیان لب که او. دوباره رصاصیه که جوان کاریه یا رک کاریه. بلام کسک لبیهیت کشینیه بس پرتر بیتن، برستر بیتن. او یان صد عصد جوان کاریه. باش. لچ تمنی کوا کسیک بوی هیا او جوان کاریان بکاتر لد بوتوکس وانه و بگیری حتی جوان کاری کنه دیگه چونکه اسا کچان به تایبتی کچان لد تمنی هفده و هجده ایتر بلوتی خوی رازینیه به نزمی بروی خوی رازینیه اگه او حالتان هات به تلاتا به نزمی بروی خوی رازینیه ایو برستری که اتا رای کشه تالی آلتونیه ام بابتان هر هموی لچ تمنی کوا گنجا لروی پزیشکی اوا ل بابتی جوان کاری لود طبعا نشترگری با نشترگری جیوازا مثلا پروسه لبو پروسه و بوتوکس و فیلر و لیزره پروسه لبو پروسه جیوازا روی زانستی و لحفده و هجده و نشترگری لود مثلا آسایی و دوتوان رو بکره اگر پرسیاره کت اویل روی زانستی و لروی زانستی و بزد دوی هجده زوربه جوان کاری کن دوتوان رو بکره بله عمل رد. او سؤال داد تو این لروی اجتماعی وش بیکن. باشه لروی کمالاتی که یادت شنا. لروی کمالاتی که او کمالگاه حکم دکه. لکمالگاه و دوباره لب کمالگاه دکاره. بله بگشتی. افرتانو پیوان. کتمنی لبیستو پنج تا پاری دست بده که توری لشی کم دبی تو. رخسار دست بده که کلاژین کم دبی تو. بله کلاژین کم دبی تو. پسته لوتو ترتی دروز دکاتن. حتی لو رومتی خوی دست بده که او پریه جارانی نامینه لو تمنان زیادتر خلق دست بده کاتن
محاولة دك أوي جاران بقارين توا ليرا هندك كاس جا أكري أوي جارانا قريتوا خليس كدكا ودبت آلو دابون باش بيش قويك خليس كدكا جاوكو جارانا قريتوا أتوانين بلين بيكو ما نطانين بلين ستاصات دب مثلا فيلر ماويكي كاتيا فيلر حرقيز دكتور ناتواني ستاصات وكو جاراني خوي دايبني بلان بشيوازك دايدني كا لن نزيك بلا أصلية كي أوريجينالي خوي باش إما باسي تمني أنجام دانكي من كرت باسي کوتاک من نکرد یا خود دوایم تمن من نکرد رنگ استاب بینریک هبید تمنی لچل برو سر و بید لپنجا برو سر و بید حسب کد لوتی گوی جوان کاری باب کد ابینه استاب بزشکی پیش کوتوا اتوانید یا خود نتوانید اگر کش یعنی کشه کی تندرستی درش خاینی نبید یعنی اگر هشی بیتو لجر کنترول بیو ريسك نخات سر يعني ما ترسينا خات سر جياني كسك كاتي نشتر قريكا بكمان أسائية دبني دوبارة عندك لو أنا دكوت نتاقي ركاري مثلا عفرتك دبني سنجيزور قوريا كشل بوملي دروز دكا قرصاتيا يعني بتوانين كتندرستي رقمان ببداتن نشتر قريب تذكر نوي ممكن لابد كريتن هم قرصايات يكلا سر ملي كم دا بيتاو كشي سوفانو اوانا لبو كم دا كاتاو هم جلارو جوان كاريو ريكا باشا دكتورة بابي نسر او نشر قرياني كالا جسما اكرت لابردني چوري يان وكو باس ما كرت ابدومينو كرتن اما تا چنك وكو جنال لفيلر فيلر اقريتاو ياخد نشر قري لو ترنگا قران كاري بسرانيت بلام ايا امانا وكو خوي ليدتاو او که دید بونمونا کشه که زوری هیا ایو خوی ضعیف کاتا و او شوع نشتر گریه اکت یا خود چوری لابا چوری چنه تا انسان کائنات بایلوژیا یعنی حتی اگر دارکی نحد بکی لگل رتوبه و وشکی و خورو و اوشتانه ورده ورده لگل کات دا گوره انسان که کائنات بایلوژیا بگو من خواردنی، هورمونی، لایف ستایلی زور زور شد هیا حكم دكاك او انزامتها تراد ديك رادة جيرتا تنصال رادة جيرتا بنسبة اوي قران كاري بسر دي دا قوري بيكو من دا قوري نشتر كري لوت بدايتي كديكي زوريكا لقل كات استوري دادا بزيتن خلال ششمان تا صالك قالبا كي وردقري شوازا كي وردقري بلام كبو سي صال بين صال وردا وردا لقل كات اويش دا قوري دابيني نشتر گریه که لود دکه بدایتی زور زور استایی تو از 3 سال 4 سال خورده بی باشتر دکتر درست الان اولوتانی که گوشتین وکو دواتر اگر رای تاویسا بس سیوت کرد اوان بیر کود تاو الان هنده لولوتانی که گوشتین اسکی کن نه لوتا گوشتی کن دواتر دیستانه و پرای لوتا کن گوره بیتاو تقریبا بله بله کشه اوانه چیه دبینی پستی استورو چوری لبن پستی هیا اوه چی دکتن تو لنشترگری لوت قالبي او كي دروز دكي كا بابلن هيكلي لوتا كي دروز دكي با كركراكا و اسكا بلام كابيس دكا هم استورو هم تسوري لبني دروز دكاتاوا دايدا بوشي بدر ناكوي بلام اوش تاري سري هيا باش نشترگي كا او تسوري هاتاوا جلساتي توان نوي تسوري لوتي لو دكريتن دو جلسة سي جلسة تاو بيس دكا تانيك دابيتاو تاراد ديك بلام پیوسته لونه سالانه اند دو سال زارک دوباره بکرده. باشه. دکتر آوی که دیزانین کوریا و چینا امولاتان یکی کن لولاتان که به رجی کی زور تیانه. پای تختی جانگاری نشترگری. بله. جاب تایبتی و نشترگری یعنی که لشویل گشکرد که یکی که لهر نشترگری قرص و گرانه کنید. کاری نشوا. سر. جمجمه. جمجمه. اما گیشتونه تا او استی که لکردستان لوجور نشترگری یعنی بکرد. باشه کیان. باشه که اند دکره بونم مونا تنهای تنگا با پروستاتیک یعنی زیادتر عمل او بابت لکردستان لرک کاری کرده که نک لجوان کاری کی کردستان زیادتر بله جوانی بلین یک رک کاری کرد اگر پولی بدی بکن کردستان لچ است که لروی جوان کاری و رک کاری او ل مقارنه تن بسی با ولاتانی دراوسه ولاتانی که زور اس ایرانی که کل ولاتانی که زور زور نشتر گریه کرد یا خود خوان زور جار باسه کنالن
لوتی فابریک نماوا و تلوتی لوتی اصلی نماوا همونی لوتی که شرکت نماوا نماوش فابریک نماوا ل لای خومن چی اتوانین ایوکو پزشکی نشرگری بلند چی بلند کردستان باشه لچاو شیان کنی دیگه بله بگومن اول شکل سبب کان او تحفظی اجتماعیه که دبینی زور کس لب جوان کاری ناتی لبر اسبابی اجتماعی دینیا وهكذا لنا وعائلي مقبولنيا بلام دوباره بعد جوان كارينا كينا شتكي هاك كانما زور خرابه ونابي بكري وباشتر نكري بلام لكاتي بيويستا زور ضروره بكريت اگر بونمونا كتشيك همو جار تنانت ما مصطياني اينيش باسي وكان اگر كتشيك زانيان هاوسر جيري كردنكي لسر او وستاوكا لوتيكي زور ناركي هي كزنا بوداوي كلوتيكي زور ناركي هي يعني بونمونا كوريك بحد جو كاني اتوين بلين زور قيت وستاوا اما انا تشتا بيويستو رانغا غير نكريت كاريغري لسر داروني كان انا در تن او بوشي غناه بما يكي كتر بم شوي غناه بارك ان او ريغري كو استا زانستا تو تبيشو توانا نو نشتر غري بوب كمان امن مهيئني ما لبوي باسي او بكم تي غناح او تي غناح نيا بلام بلام وكو رايك شخصي خوم لسر او موضوعي لو جناح ترك او ركاريه بكي او كا او كسا داروني او دورو بري داروني كاريكاري ناريني ان لسر داروني بي اون دي بيبلن او كشيت او كشيت تنزارك كسحب وهات تا كلينيكا كمان بونش ترگری جوان کاری لوت یان گوی یان هر شتک نالا بروی خوی دیوه دل خلق وازم لنینی دست ما چه پیم دلن یعنی دست ما هر چه پیم دلن لو کپوت عملیات ناکه لو کپ یعنی لیرا با او فرصه حل بخوز ما و باسی اوش بکم او خلقی که بدوی جوان کاری دا گارن و اوانه که دجی راوستانه بونه دو فئه دو اوی دجی یک احترامی چی زور، رزه چی زور من لبو هر دولای هیا اوانه که تشجیعی خو قبول کردن دکن و اوانه تشجیعی برو پیش بردنی خود دکن اینجا بجوانی به بشواز به همون پی من خوش بجوان تونین شواز در بکوین بلام کشکه لیره چیا او خلکانه که دجی جوانکاری راوستانه دجی او کسانش راوستانه که جوانکاری دکن اوانش که نایکن او بابلن او في ايك تشجيعي جوان كاري دكا بشكي زوري ولو خلقانا دكا كنايكن وكو بلاي غلطكا نا باهر دوكي خوشوستي ببران برخود نا جوان كاري كردن برق ببران برخود نا نكردن هر دوكي بابا خوشوستي وقبول كردن بي اوي اوي دم بيجينم لكردستان كاما او موضوعي ل ناو کاملگا حل بکن که هر دوکی رزی بکیره و نرمال بی او کاتا نکشه او من دبیتن بلین جوانکاری اون دزور بو لوتی فابریک من نماوا نکشه اوش من دبیتن که اور بدین او هر یک که جوانکاری نکرده بی بلین او لو علاجه که ناکه لخوت یا واما لحاتو للایکی دیکه شو امن دبو بباو خو استا جران جوانکان جیاواز بو ام بروی برز بو او چاوی جوان بو یکی که دیکه لیبی جوان بو استا سرگه هموی کپی یک تریا هموی اللی من همو جر المالی گون که یک نانا واخر هر هموی وکو یکی لحاتو بلا هم للایکی دیکه شو بسید کردوتد رنگ هندک هیا که بدل یعنی او جورا آسایی بونه که سروشتو لناو سروشتا هر وا کسا که حال کوتو بگو من خوای گوره افرمید ایو من لسر جوانترین شواز درست کردوا و استا چندین براندی جیهانی هن که کار لسر اوا کن مودیلینگ کن یعنی لجاتی کسی که باری که چون الله امدام ریک بید کسی که جسمی همو انکلوژن و تا همو جورا کن قبولا همو جورا کن قبولا دواتر هر اگر اینو سروی که خوان من به هر شوی که های قبول بله لگل اوشا لکاته که پیویز بو جوانکاری و رکاری حتی اگر به احرسوش به وکوتم اگر یک دلی پی خوش ده بکلیوی پرتر بیتن کاتا یعنی زانستی پزیشکی بس لیرنی لبوی جیانی خلق لمر گرزگار بکا یعنی یک اکل ایشکانی زانستی پزیشکی و جیانی خلق برو پیش ببا چکا لوا لمرگی که درونیش رنگا لمرگی که درونی رزگاری بکات بالضبط او بو قصدی منیش لمرگی که درونی دتوانی رزگاری بکاتن کواتا لو یعنی بتاوی
هم بتاوي خرابة تمشي جوان كاري نكين بس بتاوي خرابة تمشي أوش نكين كنايا بجوان كاري بكاو خوي قبولة نبي تبابتك كومالقاكا أو يعني هر يكو لزدي أولي ككومنت لسر رخصار وشكل يكتر بكار زور تواوا هنده كاسي شي خوي ناتوانا نشتر قريك بكار مثلا خانميكا مالو ويان إزني أوشتناين چون لای کمالگای ایمه وای تو به جاره ازنی مرد ورگری اگر کج بیگه مالا ازنی باگ ورگری اینجا احلان تونشتر گریه که خوی نه احلان بیکات اوی که خوی حزیلیتی کاریگری خواهد سر برانبر که اگر خوشکیتی لمالا و که ازانه بونمونه مردکی ام نه احلان بلان باکیان احلت مناقشه عائلی راز نکه زدن وشای خوش من رو دادن کاریگری خواهد سر خوشککی رنگ خوشککی زورشتی کیوا کشه کیوا گوره اینه بیان براجنکی کشه کیوا اینه بیان هر ببردان پیاله تو خوزگه تو اونش درگریه بکیت امانش بخوی کشه کیلو اینه درست کن بله اوی که باست کر است که دمو چاکان هموی وکو کوسفت کر نانو هر کامی کن الله گون کی نانو یک نانو خانه هو کارکی اوی که يعني أما وكو مجتمع ده بقبول بكين كجواني لتاوي هر كساكي نوعكا أكار خوم بخوم ليوي برم بجوان بي كيكك ليوي باريكا ولي هاتيا لقال شوازي رخصاري قنزايا ناكري بتم هر بيبلم لو ناتي في لاري بكي لو ناتي في لاري بكي تكا كساكا نحن لماش كي تتاقيني هر أو سببي أويا همو دين رسمكي أم بي هر همو يان دكتورة أو هم لبو بكا يعني رخصاري كس كوبي ناكري تسر كس لقلوش كأوان تدهوي نفسي شتي دكري تشابوها كي زور دروز دبي بحيث يعني لكي أناك دزاني بيك داتن بس دزاني فرق هيا ايتر او ايسا باخي كبو باخي كتي جواني باخي كلا تشيا لويكا قولي رنگا ورنگي تيايا شكلي وانيا شتي شطلي جياوازي تيازا كم اقلمو برباسي لروجالات معنا كدكا چند باولین زوی کشتو کالکان با گلاباخ چند راون سیر تکرد گل بود جوان بود بلام چون که هموی یک رنگو هست بونا کرد که اما باخی که شوک و شوی که برهم هات نیشته که چاولی کرد بلام اگر هر کس و جوانی که تایبتی به خوی هبت او کاتا همو جوازی کنش قبول کرد لگه لواشاتی سانوالین جوانکاری اگر پیویز بید ضرور بکرد بابی نصر دانانی تقویمی ددان دان بود بله ازم اختصاص جناب دنیا بله ام لگل اویا زور کس اوش بعد بواری جوانکاری و بور رکردنی دانکان یا خود اهو بله سمال کردن یعنی اوش هاتو تا یعنی هیچ شنه نما لنو کی پتا تا قیصر همو جوانکاری هیا همو جوانکاری هیا امش درست اگر بو من دالان لطمانه کی نزیک و انجام دن بود رکردنی دانوشتیان براستی دوالی بردن دکم نتوانم هیچ کومنتک لسر او بابتی بکم چکا مجالی اختصاصی من نیا لویش که باست کرد برک هستم کرد باشه چون که دبینی این دایکان و باوکان نارکی دندانکانی مندالکانی کمی نامرتاحه بن زودتر ایان بن بلای پزشکو اش بینیش تکی اصای رنگ پزشکی که پسپوری دیدن من لابد ولامه که ور بگرین و انشالله واش رکی که او چکا وش رنگ با دایکان و باوک به مثل او نمونه ای هیچ دایک و باوکی که با مندالکی بینید لطمانی که کما به ولی کشه یکی همه نشترگری بکن حالتی واحد با؟ بله نشترگری جوان کاری ما بسته یا رک کاری؟ ایتر هر دو کی بود هر کامی کم بود فرق نکن اوی که رک کاری او یعنی لو ما یعنی او مسافه رصاصیه اوی لکو تبینی هر دو کیان بله ها بوا هر تی جوان کاری بگشتی کما بطایبت لنا خومن لکردستان بله تبینی کچه کی كنز تمني شازده حفظ صال هنا يتيان لسر زواجة كابوي تاك بكين يان ليوي بربي يان نشتر غري غورة كردني سنگ أوشتانا كا عائلي خوي هنا يتيان باشا دكتورة ما يدعى برسيارة لبكم أوي شويكا أجر حاتو كسيق نشتر غريكي كردبو و نشتر غريكا أو شوية درنتو بكالا او رسمی که بایه نبود. بگمان آها در ناتی. بگمان آها در ناتی. چون اتوانن اما قناعتی بکن بایه که جاری که تر نشترگری کنه که تو رنگ لالای توی پزشک در چه آویی که دلی ویستویتی لیوه دستی نکوید. نشوینه که تر دستی که اوکو پزشک اتوان در سر درونی کسا کنیش کار بکن؟ بگمان تراده اک بلام که لمجالی مدر چو زیادتر اما یعنی توصیه شخصا که دکن او کسا
که سردانی پزیشکی درونی بکا دوباره سردانی پزیشکی درونی هندک زر لبابتی و پیوسته چکا جوانکاری و کن نشترگری نتوان ره بکر به با زرسری کشه یکی قولتر جوانکاری لسر پست کرده که درون قولا کسی و هیا بابت اکی کمالایتی لوانه لیره بین ما آبایی افراد ده که دلم مردکم به تمایشنم بسر بینی لوی عملیاتی دکم حتا وانه کاتن زور زر او بابتا بنشترگری جوانکاری افراد اکی تار سر نابی درسته که جوانکاری نبی تا چارەسەری ئەو کێشەیە کە لە پشتی جوانکاریە بێگومان ئەنجامەکەی بەدڵیوی نەبووە لەبەرەوەی ئەو چاوی لە ئەنجامی نەشتەرگەریەکەی نەبووە لەسەر جەستەی خۆی چاوی لە ئەنجامی نەشتەرگەریەکە بووە لەسەر ژیانی لێرە ئەوەیە کە دەرونی کەسەکان لێر لەو حاڵەتەی تاقەشت ئەمە پێمان دەکرێت کە هەڵی بسەنگێنین ئەوەی نەشتەرگەریەکەی نەکەین چونکە قەراری نەشتەرگەریەکەی لەلایەنی چارەخوازەکەی لە شوێنێکی دروستەوە نەهاتووە وەکو چارەسەرێکە بۆ کێشەیەک کە لەوانەیە ئەوە چارەسەری نەبێت دەستەکانە خۆش بێ دکتۆرە بێگومان هەموو بازنەی قسەکەمان دواتر دێتەوە سەر ئەوەی کە متمانە بەخۆبوون یەکێکە لە هەرە گرنگترینی خاڵەکان ڕەنگە کەسێک ڕوخسارێکی ئەو شێوەیەی نەبێت بەڵام ئەمەندە ڕەفتاری جوان بێت ئەمەندە وت هەڵسوکەوتی جوان بێت کە تۆ تەرکیز ناکەیتە سەر شکل و ڕوخساری ڕاستە خۆیت خۆشەیە بۆ ڕەفتارەکانی بۆ ئەو قسانەی کە ئەیکات بۆ ئەو هەموو میهرەبانیەی کە هەیەتی ڕەنگە ئەمانە بگەڕێتەوە سەرەوەی کە کەسەکان زیاتر متمانەیان بەخۆیان بێت هەر یەکێک لە ئێمە وەک باسم کرد جوانێکی تایبەت بەخۆمان هەیە با بگەڕین ئەو جوانیە تایبەتەی خۆمان بدۆزینەوە چونکە جوانیە بنەڕەتیەکە لەوەیە کە خەڵک لەوێەوە تۆ ئەتوانە ببینێت نەک لە ڕوخساری کە ڕەنگە تۆ بۆ دەدەق بیست دەقە بەلای کەسەکە تێپەڕی دەستەکانت خۆش بێ دکتۆرە لانان بەیانیە میوانی ئەمە بوویت سپاس دەکەین گفتوگوەیەکی سپاس بێت دەینە سەر بابەتێکی دیکە کە ئەم بابەتەش ڕەنگە پێویستی بە جوانکاری ناخەبێت ئەو نەک ڕەنگە ئەتوان بڵێم بێگومان و بێ ئەوەی کە دوو دڵ بمتیا پێویستی بە جوانکاری ناخەیە کەم کەس هەیە لە کوردستان تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارنێنێت وە خاوەن هەژماری تایبەتی خۆشی نەبێت لەگەڵ بڵاوکردنەوەی یاخود بڵاوبوونەوەی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەم دیار دەناشرینە کە جنێودانە لە نێوتاکی کورد بۆ تا کولتور ئەگەر پۆستێکی ببینی سەیرێکی کۆمەنتەکان بکەی جنێودانی تیا نەبێت پێو سەیرە زۆرترین دەنگدانەوە ڕەنگە هەبێت ئەڵێ ئەوە چییە چۆن چۆنیە بێت ئەمە پۆستێک کرا و جنێوی تیا نییە ئەتوانی بڵێی زۆربەی جنێو هەندێک کەس بۆ کۆکردنەوەی لایک و کۆمنت بوو برەودان بۆ خۆیان بەکاریهێنن وە جنێوەکەی تر بووە بە کولتور وا پسپۆڕانی دەرونی و کۆمەڵایەتیش ئەمە بە کولتورێکی خراپ دەبین بەکارێنانی تۆڕا کۆمەڵایەتەکان ڕۆژ بە ڕۆژ زیاتر دەبێ و ئەو کەسانی بەکاریشی دێنن زۆرترینیان گەنجانن لەناو تۆڕا کۆمەڵایەتەکان جنێودان و سوکایەتی کردن بە یەکدی بۆتە دیاردە و بەتایبەتی لەناو توێژی گەنجاندا زیاتر بڵاوە کۆمەڵاسێکیش بڕوای وایە ئەو کەسانی جنێو دەدەن لە تۆڕا کۆمەڵایەتەکان بۆشایی دەرونی لە ناخیاندا هەیە و چاویان بە سەرکەوتنی بەرامبەرەکەیان هەڵنایەت تاک دەیەوێت خۆی بەتاڵ کاتەوە لە ژێر فشارێکی گەورەی دەرونیدایە دەیەوێت ئەو فشارە بە جنێودان بە کەسێکی تر دەرببڕی جاری وایە بۆشاییەک هەیە کەسەکە لە ژیانی ئەو ئامانزەکی هەبوو پینەگەیە خواستەك بەدەستی نێنەوە بۆ پڕکردنەوەی ئەو بۆشایە پەنە دەباتە بەر جنێودان هەندێک جار ڕازی نەبوونە لەو واقیعە لەو گروپە کۆمەڵایەتی لەو ژینگە کە ئەو تێکدایە ناتوانی بەدروستی دەری بەبڕی پەنە دەباتە بەر ئەو و زۆر جار ئەوەی کە بابڕی خاڵی سەرەکی ئەوەی کە ئەو جۆرە ئازادی ڕەهایی کە هەیە لە سۆشال میدیا لێ پێچینەوە نیە و سانسۆر نیە و هیچ سنوورێک دیارنی تاک پێی وای ئازادیەکی ڕەهایی هەیە دەتوانی بە ئارەزووی خۆی هەرچی ویستی بیڵێوی بڵاوی بکاتەوە بێ ئاگا لەوەی دوازار ئەوە کاریگەری خراپ لەسەر کەسێکی دروست دەکا بەشێک لەو کەسانی لە تۆڕە کۆمەڵایەتەکان قسەی نەشیە و بە یەک دەڵێن هەندێکیان بۆ کۆکردنەوەی لایک و کۆمنتە و هەندێکیشیان بۆ ناشرینکردنی بەرامبەرەکەیانە هەندێک جار قسەی نەشیا و دەگاتە ئاستێک کە هەموو سنوورەکان دەبەزێنێت پسپۆڕێکی پەروەردەیش دەڵێ
چاره سرکردنی ام دیار دیا پیویستی با سه قناغی جیواز هیا. کم یان لانی کم نبونی هوشیاری چی عینی تندرست و باش و کوخیتی چون که ما کوملگای چی مسلمانین اکری زوره گلوشتانی ک بلاو دبیتو شتی ناشرینن لری عینو سره صدکری دو میشه مراستی اما هوشیاری یاسای لری یاسای شو اما دق یاسای من هه ک اوان واده کات ک جنیو فروشی قدغ کراوه وس زای تابتی بودانه بو اما لو روانګه شد لبر هوشیاری چی یاسای تا امانیه همیشه اما سینزون فروشین زون بخلک دین و بل انزام کو اکا ماکیناک نو استبتن او تريشان لانيش تمان لاني مروفونا كمان اي مكه لناكم القامرو فاتي داجين ابي بير لو بكينوا كم حزنا كم كسمر كز جنيوم بيبدا كس خرابن بلا ملك ايتشون من البلا مروفيتش تبران بر مبسم جني بيبدا بكارناني تورا كوملات كان لجيان بريتيا لا 4 مليار و 65 مليون بكارنر او ريجيج يكسانه بلا صدا 58.7 كوي دانشتواني جيان بكارناني تورا كوملات كان العراق و ريمي كردستان ریجه دانشتوانی عراق زیاتر ل 40 میلیون کسو لو ریجهش زیاتر ل 161 عراق و رمی کردستان تورا کوملایت کم بکار دینن ل عراق و رمی کردستان فیسبوک 18 میلیون بکارینری هيا اینستاگرام 15.5 میلیون بکارینر اسنپ چت 13.8 میلیون بکارینر توییتر 1.9 میلیون بکارینر استا ریجه بکارینری تیک توک با فرمی دیاری نکراوه بلان پیده چه لسروی فیسبوک و اینستاگرام دابید چون که ریجه کی زوری بکاری نری هیا که بشه کی زوری اولاتیان هم تکنولوژیانا و مبستی کاری خراب بکار دینن که تیده خراب بکارنن اینترنت با شویشی ندرست و نتندرست زیان با کسکو با دوروبریشی دابید آذر فاروق کردستان 24 هولر درسته که همو جیهان برای پیشگوتن اروات بلام لگلو پیشگوتنانش کشی نویمان هست. او کشی نویانش کسا ببونی تکنولوژیا و که پیشگوتنی که جیهانی اتو تا آراوه یکی گلوانه جنیو دانه. زمانوید قصه لسر جنیو دان بکین و لگل میوانی تایبت گفتگو سبارد بان بابتا که تا چون اما بوتا چون بو کلتور چون تو این چار سری بکین. فاضل عمر کمالاس. ام بعدی لگال مانه. بخیر هاتی کات فضل. زور ممنون زور سپاس بود دفتا. سپاس رزم با بینرانتا. بخیر هاتی. کات فضل. اما چون با کلتور چون چهار سری بکی؟ بله. اما به ابزاری که جنودان دیار دی کی جهانیه. مرف لگال هات نوجودیا. ام باولین حالتا با سرتان ابین حالتا لگال وجودی مرف ودروز بوه واتا. مروف کاتی که گفت اجر کاری کری که درونیه و با خو خالی کردن ولج لو پستانه پناه بات بر دربرین زور جرم دربرینه بیتا اویکه ام پیالین جنودان جنودان وکو دیارده کمالاتی جهانی لوانه بچن قناغ در روشت بیتا گیشتو تا اوی ام پی بلین بوتا دیارده و کلتور لراسی دا هرمی کردستان خالی نبول اویکه لرابردو میجوی دا خوانی ام دیار دیبوا. بالا مواجه است وای کردوه. اما حزب کلتوری بودی ام دیار دیب کین آواه که صاحی کوپانتایی کی فراوان با ام ممارسه کردنی ام دیار دیا درست بود که اوش لراسی دا پشتی پردکان و پشتی پیجکان لناو توریکو ملایتی اوی پیوتری سوشیال میدیا اینا هرمی کردستان در رابردو در هرمی بوا که شانازی با کومالک به هاو قیم و معایری تایبت بخوی و کردو که همیان لازایی و سرچاو اگرن لبابلین لیهاتویی و لکارامی و لخبات و لقربانی دان و امرو بداخ و همومن کم بزر سردانی او مالا اکن که پی او تره توریکو ملایت یو ابینی لوه ساحیه که چی تیده ده گذره لراسی ده ساحیه که به معنی کلمه وی کرداله مروفی دنپیسی درست کرده چکا لکردی ده به مروفی جویندر ده او تره چکا هیچ سنوره کینیه کسی کش اگر بین سر اواق سیل سر بکین اتوانیم بلین سنوره اگنیه لیویا هیچ کس نیه بری برام برکی لی بگیرد اتوانی زور با آسانی بدلی خوی کس نیه کنترولی بکد بلی امشتم مله جا خوی اوی وای کرد و مروف لکاینه کی کومالایتی غریزیه و ببیتا کاینه کی کومالایتی کومالگی اوی که سنور
بودن دراوه، کنترل کراوه، دیسپلین کراوه. مروف اگر به تو دیسپلین و کنترل نکره، لراسی دا درنده یا. بویا اوی وای کردوه فعلا مروف بتوانه لناو ام جهانا بابلین ناواقعیه یا ام جهان خیالیه یا که جهانی سوشیال میدیه یا و بکاد رگه بخوی با به آسانی دردی آله به هر چوار پلوب که تناوی اوه یکا دیسپلین و سانسور و کنترول و یاسایگ نیا بابلین لی بپرسیتا و بویا وای کردوه که به آسانی اوه به دمی ایلید بلام اوه که جگه داخل اوه یکا کومالگه کردی وطمان وکو کومالگه که خاونی زمانی که جوان بو ادبی پی نوسی و توا خواهنی زمانی که جوان بو گزارشتی لمعانات و کشو گرفتکانی خوی لمیجوا کردوا یعنی تو امبلم زمانی کردی زمانی که جوان بو بلام بداخوا یعنی اتوان امبلم که ام زمانه برو جارگ لکال بونه و اچه اوی که جی اگریتوا زمانی که به حقیقت زمانی که ناشرینه، زمانی جنیو درکانه، زمانی اوی کرپیل زمان پیسکانه من با خوم کم بزر خفد لوا اخوم چون که ایما دزانین دو مروف لسر جاده لوانه دمون بوله کن بیتو جوینک بیک بنو تی پارت بلام او جوینه اکری بنو سراو لسایتو مال پارکانه دش بمنو تو بخلکی تر انوسره او جوینه جیاواز دار چون که او جوانه خلقه که زور زور ای بینه و کاریگری و لیکو تکانی او جوانه لسر برانبر و لسر کومالگه به اندازه که لراسی دار لآینده تو نویگ لمروفت با دروست ابه که زور پی آسایی جوان بده و اتا ممارسه که لگل او حالتی جوان دار زور باشه او که کومالاسه چون کمالگی کردی حالا سعیانن لکاتی که پست اکریت اگر سری کیجر پست کب کن تنانت کسکش نه نستن ما باستکش نزدن ولی میتره با دلی خوی مرتاح کلی به جنیو کو آروات بله کمالگی کردی چون ابین با کردی اگر ولام بله لراسی کمالگی کی اتوان ببوده اتوان بلم کمالگی کی اتوانی بلین جنیو فروشی لدرتو کمالگی کی نه برپرسیار چون اگر مرو برپرسیاری تی او معمولا لگلوانی کاب که نب آسانی قصه که نب آسانی بریاردن نب آسانی انوسه بویا اتوانی بلین لیست دا کمالگی کردی برو کمالگی کی نبر پرسیارش و هر کمالگی کی نبر پرسیارش به جدی کمالگی کی جنیو فروشه چون که آوی که واد دکاد مروف کنترلی خوی که هست کردن به بر پرسیارتی مروف که کنترلی نما لراسی در لکهینه که کمالایتی کمالگیی دیسپلین کراو دبه با کهینه که کمالایتی غریزهی که هر کات یک بیوه ممارسه لگل هستکان یکا با او حالتی که خوی بروی پید باش از زور سفاس تکین برای سفاز العمر اما داولی بردن که کاتا که هر اونده در فتی پیان که لگل جناب تابین با هیوایی که بتوانید جاری که دیگه نصرم بابتان زیادر بدوی نقصه بکنید کمالگی کردی هوشیارتر بکنید دستی ایوه فضل عمر کمال ناس لگل مابی سپاس تک فاز بو ایوه دستان خوش لگل ایوه شاکو تایی با پروگرامی هم جاری بیانی بستو چاره هیم تا بگشنوی دیگه خواتم